بەڕێ بکەون بەرەو زانکۆ بۆ ئەوەی کە فێری عیلم و زانست بم بۆ ئەوەی کە بتوانم جیهان بگۆڕم و دوای زانکۆش نایەمە و هەر لە کتێبخانە مێنمەوە وەسود لەو کتێبانە وەرەگرم کە بەخۆڕایی زانکۆکەم بۆی دابین کردوم با بڕۆم فێری عیلم بم باوکە یەکەم ڕۆژی زانکۆ هەر زۆر زۆر خۆش بوو گەشتم بە ئاواتەکەی ژیان ئەی سپاس بەخوا کوڕم ئەمە تۆی حەزی لە فێربوون و عیلمە نەمەزانی ئەمەنە حەزی لە زانکۆیە دەرسەکان خۆش بوون من بەسی ئەو مەکرد کە بە یەک بینن عاشقی کچێ بووم لە یەکەم ڕۆژی زانکۆ ڕەقەموشتمان گۆڕیەوە کۆڵە قسەمان کرد زۆر زۆر خۆش بوو بەس باوکە وابزانم دەرس و شتیشمان خوێن چونکە بیرمان کە ئەڕۆشتینە پۆل هەرچەم ناگام لە دنیا نەبووە لەگەڵ کچای خەریکبوو پێکەوە چاتمان دەکرد خۆ دەزانی عاشقوشە چۆنە بیر هۆشە ئەبە ئاگام لە دنیا نامێنێ بەس وابزانم دەرس ئەگر و ڕەش بێ باش ئەخر کێ یەکەم ڕۆژی جامی عاشقە بێ حەداقل بۆسی تێبە قەس بوونەکە و تەواو بووایە ژە عاشق بوویتایە نازانمم جیرە بۆ وایە ئەو ئێوە تازاتون بۆم گەڕەکە سەلام عەلەیک بەڵێ ئەرەوەڵە عەلەیکە سەلام من عوسمانم یا خوا بەخێر بێن فەرموودەی منیش مەحموم زۆر سپاس بۆ کوێ فەرموو فەرموو بڕینە ماڵەوە دەعوەتی ئێمە ژنەکەم هەر هەموو کۆڵانەکەی دەعوەت کردو لە برەوی کە ئێوە تازا هاتم بۆ یکە هەر هەمومان یەکتری بناسین لەم گەڕەکە هەر هەموو یاگای لە یەکە و هەر هەمومان پشتی یەکمان گرتووە هەر هەمومان وەکو براوە ئەخر ڕازی بۆ زەحمەتە نین بۆ عەزتتان کێشاوە فەرموو فەرموو کاک مەحموود گیان با بڕین خۆتۆ لەگەڵ براکانی خۆم فەرقی نییە دراوسێ لە خزم فەڕستدا با بڕین بەڕێز بوو بورێمە چەند ساڵە دراوسێتانی ڕێک تەنیش خۆتان لەوین ئەو ماسیحەیەمان بێ زەحمەت بۆ یەک دەقە پێویست بوو کە ئەو جەوزەی هەڵبینەوە ماسیحەمان نییە ئەوە نییە بەدەستەوە نیمان باشە ببوورە ئەی ڕووی زەمانە ڕەش بێ ئەوسا دراوسێ چۆن بوو دراوسێ و مسیقە مەبراکانی خۆم نییە سە ماسیحە بە مەدەست دراوسێەوە توسێ و تەوقوعە ژناکە زۆر جوان بووی ئەوە چی و کردووە لە خۆخانە و یاوە لە قژێت زۆر زۆر لێیە پیاوەکە نعوذ بالله من الشیطان الرجیم ئەوە چی و کرد بە ژنەکە دیسان سیلیکۆنە چەقانەوە بە لەوتان خۆ ناوکە بکەون ئەی جوانم جوانی چی لێ واڵەی چوو پیسە ئارەیە چی هیچیش دڵاکەم وتم ئەمانە جوانی خەریک بوو بگورێمەوە لە ترسە